سلاو تابعني خوشويست أصن رايس 5 إنجليزي بولي بينزام يونت 18 vocabulary practice 2 page 101 number 1 point read and say two more words اما جا بيبكا بخوين روا دواتي دوشة زياتر بلي weather وتما كشو هوا cold hot اما يان weather باشي تند اما يونتي ديا دا شتو يونت دا وشا كانت هيا rooms in the house جورا كان لمالك kitchen bedroom living room اما يان يونتي آنز ديا the country قلت من country واتا ولاد the country دي مني ولاتا بلام چوية دشتو دركيتي hill گردمان هيا mountain تيا lake دریاتا river روبار اما يان يونتي دوازده دشتو يونو دوازده سير دخيت the beach کنال دريا لکنال دريا کتی من هبو سی دريا کا روکس تاشا بردکان ویف شپولی دريا اما يان يونتي سینس نیا لیونس سیز دا و شکان زیاده دا دوزی توا ریسکیو واتا رزگار کردن پارامیدیک او کسانن که یارمتی خلق دادن لرو داوکان واتا کارمندیک فریا کوتنن چی که من هبو امبیولانس اسعاف زیاری فریا کوتن لایف بوت بلمی رزگار کردن هلیکوپت من هبو پایلت من هبو فود واتا خواردن و کچی ایک اما یان یونت حفده چی من هبو ایک انیان کیوکمبا کادستو یونت حفده اما ند دوزی توا ویبز کارکان گیف پیده داد بای دکرت اوگنایز رگ دخات اوپن دکات و کلوز داد دخات اما یان یونتی شازده یا یون شازده و شکانت همی هیا شوپس دکانکان سوپرمارکت اما باشی دکانکانا سوپرمارکت گیفت شاپ بوک شاپ شو شاپ زور من هبو اما یان یونتی پازده یا یون پازده همو باشکانی دکانت هیا کارت دگری تو بو یونتکان زیادتر وشد دست دکره ویده گوت من کالت ویندی سنی همو وشکن من هیا تو سی آن سپیل ویدس بله وشکن سپیل بکا وات اموشانی کلسه رو باس ما کرد تو وشیک دلی چی بایم دلی سپیل کیوکمبا وات وشیک کیوکمبا که به معنی خیال ده چی لیب که سپیل بکا وات پیتکانی بله C-U-C-U-M-B-E-R یا خودالای چی بانوشک حال دب جیری لسره ولوانی باس ما کرد بانمنا سپیل ایک سپیل ایک وشه ایک سپیل بکا E-Double-G وشه تر اموشکانی ترمان هیا وشه با وشه پرسیار دکی هاوره کشد یا خودالای یکی هاوره چی دیدکا سپیلی دکاواته پیتکانی دلی Number 3. Play a game yarik anzam da say words and make sentences. Wata wushik bale la wushakani salawa hawrekisht bikhata rastawa. Bon. Kitchen wata madbakh chesht khana amay bradaraka dikhata rasta. The kitchen is my favorite room in my house. Wata chesht khana ka lahamu jurakani tila malaka khoshtrin balay minawa. Harwai lihatu chesht khana nazam khoshtra danishli. او شی تری داده ایتی برمنه هر او شی اکی تر بی برمنه او شی اوپن دلی اوپن ده بوکس یا خود کولد I have got a cold هر او شی اکی تر بی دیخات رستو اکتیویتی بوک کتابی چالاکی یونت 18 لیسن 2 Page 73. La para haftausi. Number 1. Find 3 weather words. What a se ushab dozra boci. Weather kashu hawa. 3 food words. What se ushab boci bo food warden. And 3 house words. What se ushab bo khanu. What a bashakani khanu. In the word ribbon. Ribbon gutman ame ya. Nazam shtek mane talabik zlab sidada. اکو قرد قردیلا امش هر با معنی اوده
کەواتە لێرە کۆمەڵە گوشت هەیە، تۆ چی دەکەیت؟ سێ وشە دەدۆستە دەربارەی چی؟ وێڤە کەشوهەوا، سێ وشە خواردن بێ، سێ وشەش بەشەکانی هاوس واتە بەشەکانی ماڵ بێت. یەکەم وشە وێت، وێت ئەمیان هی وێڤەیە. وێت واتە باراناوی یان باران بە مانای تەڕبوونیش دێت. هۆڵ، هۆڵ بەشی خانووە. تەماتۆ خواردنە. ویندی باواوی وێڤەیە. سەنی خۆرەتاو ئەمیش چییە؟ وێڤەیە. کیوکەمبە خەیار ئەمەیان بەشی فودە. باثڕووم بەشی خانووە. گاردن بەشی خانووە. چیز بەشی فودە. کەواتە بەم شێوەیە نە وشە دەدۆزیتەوە، تۆ دەتوانیت چی لێبکەیت؟ بیکەیتە ناو چوارگۆشەیەک یان لاچێشەیەک یان بازنەیەک، هەردە بکەیتە ناو لاچێشە. بەڵام من چیم کردووە؟ کردوومەتە ناو هەر وشەیەک بە ڕەنگێکی جیاواز ڕەنگەم کردووە. تۆ بە ئارزوی خۆت چۆن پێ باشە وای لێ بکە. تو کەمپلیت دە کرۆژ وێرد. گوتمان ئەمە پێی دەگوترێت کرۆژ وێرد، تەواوی دەکەیت؟ نەمبەر وان دەدۆزیتەوە. ئەمە نەمبەر وان چی تێوێنە؟ چی تێوێنەی سیارەیەکی فریاکەوتنە تێواتە وشە کورتەر وشەی ئیسعاف بەکاردێنێ؟ ئەمبیوڵانس، ئەمبیوڵانس دەنووسی. تو چی تەیە؟ تاشەبەردەکانت هەیە؟ ڕۆکس، ڕۆکس. ثری چی تەیە؟ ثری ئێرە تێم قەدە پێدەوێ قەد پاڵ. ژمارە سێ دەدۆزیتەوە. کلیف، کلیف دیتە چوارەم. چوارەم چی تەیە؟ وێنەی چیات هەیە؟ ئەمە چوارەمە. ماونتن، ماونتن دیتە پێنجەم. چی تەیە؟ وتمان ئەم پیاوانە ئیشیان چی؟ ئیشیان فریاکەوتنە یارمەتی خەڵک دەدەن. پێیان دەوترێ پارامێدیک، پارامێدیک کارمەندی فریاکەوتن. دواتە دەیتە شەشەم. شەشەم چی تەیە؟ ڕووبارت هەیە؟ ڕیڤا، ڕیڤا واتە ڕووبار. دەیتە حەوتەم. وێنە چیت هەیە؟ هێلیکۆپتە. ئەمە حەوتەمە. دەنووسی هێلیکۆپتە، هێلیکۆپتە. دەیتە هەشتەم. ئەمە هەشتەمە. هەشتەم دەریاچەیەکت هەیە؟ دەڵێ لەیک، لەیک. دەیتە نۆیەم. تەنها نۆیەم مانماوە. ئەمە نۆیەمە. نۆیەم چیت هەیە؟ ڕێگایەکی باریکت هەیە. ئەم ڕێگا باریکە پێمان دەگوت پاث، پاث. کەواتە بەم شێوەیە لە کرۆژ وێرد وشەکان تەواو دەکەیت. دێینە بەشی سێیەم. نەمبەر ٣، رایت دە لێتەرس ئین دە کۆرەکت ئۆدە تو مەیک شۆپ وێردس. واتە پیتەکانت هەیە بەناڕێکی نووسراون تۆڕێکی دەخەیتەوە بۆچی؟ تو مەیک شۆپ وێردس، بۆ ئەوەی وشەی دوکانەکان دروست بکەیت. نەمبەر وان، فارماسی، فارماسی. فارماسی واتە سەیدەلی، دەرمانخانە. ئەو شوێنەی دەرمانی لێ دەفرۆشێت یادەکان. بەڵام قوتابیەک نووسی بووی فارماسی واتە نەخۆشخانە. نەخۆشخانە پێی دەگوترێ هۆسپیتڵ. بەڵام فارماسی ئەو شوێنەیە کە یادەکان کە دەرمانی لێ دەکڕیت، دەچی بۆ نەخۆشیەکان. نەمبەر تو، شو شۆپ، شو شۆپ. نەمبەر ٣، سوپەرمارکێت، سوپەرمارکێت. نەمبەر فۆ، بوک شۆپ، بوک شۆپ. بوک شۆپ واتە دوکانێک کە کتابی لێ، کتابی لێ دەکڕیت. کتێبخانە نیە بچی تەنها کتاب بخوێنیتەوە، وەکو کتێبخانەی لە شارەکان هەمانە. ئەمەیان بوک شۆپە. نەمبەر ٥، گیفت شۆپ، گیفت شۆپ. ئەم دوکانە هەدەی لێ دەیکڕی بۆ ئەوی ببەی بۆ هاوڕێیەک تا هەر کەسێکە. نەمبەر ٦، کلۆذس شۆپ، کلۆذس شۆپ واتە دوکانی جلو بەرک. ئەیوا سەرکەوتم بۆ ئەوەی خۆشەویست.